خوشحالم سلام خوای گورتان اوید به خیر بر بم چاندکانی کاراکتری جی وی چامپانسکی زاران لسدا د گرینو لخوار و کاتیا د سینما دی سالو د سپیدا کین و کو دوینن جی وی چامپانسکی او تانه گی بابسین پین چالنجی لیو سینین منم هم سوار است کلیران کتم شاید لعده که از داره بینی لعیت سب زارن زارن اوکی پین چالنجی دانی و بعد سویب کن خوش سارم چالنجی یکم ما در ویدیو نشنی لکنو زیازه نویانه بکن اوکی دنگ دانه که دکن زارن اوکی استاو در بی تاو بیتون او تاو بزماعت پیر از آوچن چالنجی دوم خوش سارم حتوی نتا چند در کاتی باشا لکاتی نه در بی سیاره چی لکاتی را ببین اکن کارکتر اکن خومن باشو چالنجی کن مالاتن کرد کارکترەکە مان لەسەرێکە بابسین بابسین کارکتەری جی بی ەکەی دەرێمەوە چالنج مان لەکن کرد یاڵا یاڵا چکە نزیکترین سیارە لێی کاتیە ئەوزە لە کاتی ڕاست سیارەکەی بینن و هەتا ئێرە دێن و چالنجەکە بە ئاسانی کۆتایی پێ دێتن ئەو کۆتایی پێ ئازەمان ئەوە جی بیە ئۆکەی بابسینە چالنجی سێمان خۆشەویستانم چالنجی سێممان دەرێتن ئەو تەلۆشی نیشانکردنە ئەو جیهانەی کە کەشتیەکانی تێدا شکایە بەربیتەوە ئەمن هاتیمە نابێن میستی و لێزی لێک ئۆکەی دەبی سەد ئاسنی خڕکەینەوە ئەوزە و پلێتەی لێیە ئاسنمان باش دەداتێ یاڵا یاڵا ئەو بڕە کەم حیساب دەکاتر نازانم لۆ ئەها O zaman işte güçlerin hesabı da bir obzanım. Obzanım bu pikak et hesabı da kazı var bu pikak. Ama cemaat cemaat o feri. Seyara kem neyine ya? Seyara kem bir nere ne olanım zani. Hadi okum hayatım. O seyara iş hesabı da bitin. Olay hoş da kitap. Okey o şeysunu هفته یک هفته یک آسنید که ببینی نوا آتش او تا زمع دو اما بکسانش را بشین تا انو خودتان یک دو سیارش بینین الی رانو ها بشین فکرکم انتی کوکه بو بعد اوتش ئەوەش ماعالەکەن لە شینەکان نەدەن باشترە زراوم چ گوتم نەکا بشتین ئەرێ وەڵا جەمعات ئەوە سەد باشە سەد ئاسن لە خۆتانەتان دوو سەیارەی بینن زۆر زۆر ئاسانە یان سەیارەش لەگەڵ خۆتان بینن ئێرانە سەیارەکەی بشتێنە لەگەر ئاسنەکانی دەوروبەری سەر و کەشتی باشە هاتنە چالنجی سارەم سارم چالنجی سارەمان دەڵێتن چێ تەماشاکیش بکەن دەرێتن تاڵک تو چارەکتەرس در خصه لگه کارکتری بکه سه زار باشه او یک جانسی همو کارکتر که تان لیره بینو زاره این سده اگرم اوکی بخوتان اوکی باب سینه کارکتری دوم خوش استانم دوم کارکتر آتونه کن کت باش اوکی او دو کارکتر کت باش الیرانه اوکی لدورتی هم ناتی ما دورتی باب سینه کسیم کارکتر خوش استانم زاره آتونه تاکن کارکتر اکی دی اوکی او سیم کارکتر پیروزه باب سینه چالنجی پنزم خوش استان مزار هاتون تا شنی آیو اکان اوکی آیو اکان هم زیر چی هنه امن هاتون تا ایران باشا خوارو اکراغی سواری سکی دبنو پیروز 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 اوکی زمعت شانجی و کارکترش من همو بسر کتیوی تاوکه اکانی کرو اوتا جی بی چامپانسکی اوکی لچانجی دهاتو دوتان بینو تونا فیش یوا دارم سوتانه بینی بیت تا اوکی ویدیو اشتی که بخواهی دارتان اسفرمون خواهتان نگم